جاتیرۆر لە بارەی موشەک بەرانکردنی تورکیا لە زیلکان زانیاری ئاشکراکە. بە گوێرەی و زانیاری جاتیرۆری کوردستان ئاشکرای کردووە بە 9 موشەک بنکەی سەربازی تورکیا لە زیلکان بردمان کراوە. بە گوێرەی زانیارەکان جاتیرۆری کوردستان ئاشکرای کردووە پێنجشەمە 25 ئابی 2022 کاتژمێر 1:50 خولەك 9 موشە گەڕاسەی سەربازگای زیلکان لە ناحیەی باشێکی سەرباپەرستگای نینەوا کە تێیدا هێزەکانی سوپای تورکیا لە خۆ دەکرێت ئاراستە کراون. باجۆرەی زانیاریەکانی جاتیرۆر موشەکەکان لە جۆری گرادن لە دەوروبەری سەربازگا کەوتوونەتە خوارەوە و زیانی گیانی و مادیان لێ نەکەوتۆتەوە. لا بەشێکی دیکەی و زانیاریانی جاتیرۆر ئاشکرای کردووە موشەکەکان لە نێوان گوندی فازڵیە و کانونە لە سنووری ناحیەی باشیک لە ڕێی ئۆتۆمبیلێکی بارەڵگر جۆری کیا ئاراستە کراون. بەهۆی کاریگەری موشەکەکانەوە ئۆتۆمبیلەکە سووتاوە. ئەمە یەکەمین جار نییە سوپای تورکیا لەلایەن هێزە ڕکابەرەکانی لە عێراق بردوومانەکرێ و هەندێک جاریش جگە لە زیانی مادی لە سەربازەکانی سوپای تورکیا ئەکوژرێن.